وەڵا ئەوەی کە کوژراوە عینە کوردە، ژنەکەش عارەب بوو کە پێی کرد، ژنەکە فەقیری مشتری بوو. وەڵا بەس ئەوەی کە کوژرە شورتە بوو. دیار بوو کە لێیدا. من دانیشتە بووم لێرە، ئەیگوت بەپەلە بە، بەپەلە بە، بۆ وەستاویت؟ نا، لیدا بوو، کوشتبووی. دەگوت بۆ وەستاویت، بەپەلە بە، پێی دەگوت. وەڵی تر ڕۆیشتن، احتیادی خۆیان دەرچوون و ڕۆیشتن. احتیادی بەری گەنج بوون، هەردووکیان گەنج بوون. لە مەتعەمەی بەرامبەر بووم، نانمە خوارد، هاتمە ناو بازارەکە، وتم هەنێ جل ئەکڕم. گوێم لە تەقە بوو، ئەو نەبینی دانەیە بەرەوە بوو، نەفەرێ بەرەوە بوو. ڕام کردە ئەو پشت ئێمەوە، پشتەوە ڕام کردایەوە، بینیم هەنێ گوێم لە دەنگ هەنێ تەقەی تر بوو. خۆم احتیادی وەسا بووم، دوانە بینی ڕایان کرد، دەمچاویان پێکا بوو، بەس بە دەمامک، بە کڵاو وارن نەبوو. هەردووکیانیش جلی ڕەشیان لەبەرە بوو، 18 19 ساڵێکە بوونەوە. چەند کەس کوژراون، چەند کەس بریندارن ئەوەی تۆ بینی؟ ئەوەی من بینیم دانەیە یەکسەر لێرە ئامرخوای کرد، ئەوە پۆلیسەکەیە. پۆلیسی تریش لیدا بوو، عینە پۆلیسی تریشی بریندار کرد بوو. ئافرەتێک پێم وابێ بە جانتاکەی لیدا بوو، لەوەی دابوو کە تەقەی کرد بوو، ئەوشی بریندار کرد بوو.